خەڵکە هەم سارەکان لەبەر تایە سوتام خەڵکەش سوتا لەبەر تایە نە کەس جوابت ناداتەوە. وتی چواقوڕنەش هەیە وتی چواقوڕنە هەیە بێ ساحیبە. لە شارۆچکەی چوارقوڕنەم لە بەردەم یەکێک لەو بەنزینخانانەی کە بەنزینی 750 دیناری دابەش دەکات ماوەی سێ ڕۆژە خەڵک لێرە نۆرەی گرتووە بۆ ئەوی بەنزینی 750 دیناری پێ بدرێ بەڵام تا ئێستا بەنزین نەهاتووە بۆ ئەم بەنزینخانەیە دەچمە لای خۆیان بابزانم کێشە و گرفتیان چیە سڵاوت لێبێت. سڵاو لە جەنابیشت بەخێر بێ یاخوا سەرچاوم. زۆر سپاست دەکەم پێم بڵێ لە کەیەوە لێرە خەڵک نۆرەی گرتووە؟ پێرێ لە ڕۆژی جوعمەوە پاش نوێژەکەوە خەڵک سەرەی گرتووە کەس نا لە هاواری ئەو خەڵکە بێت بڵێ وڵا بەنزین دابەشەکرێ نەنا تەلەفۆن لەوە مدیر نەعیەکەن ئەویش وەکو هاوڵاتیەکی دەڵێ من ئاگام لێ نیە نازانم ئێستا ئێمەش داواکەین بەنزینی بۆ بەنزینخانەیە دابین بکرێت یان بڵێن ئاسایش بێ بە خەڵکەی بڵێ بڕۆن بڕۆن هەڕنەوە ساران بنەوە لە سەرەی خەڵکە هەم سارەکان لەبەر تایە سوتام خەڵکەش سوتا لەبەر تایە نە کەس جوابت ناداتەوە هەر کەس نازانم نا ئەو شارە دەڵێ بێ حاکمە. پێشتر پرسیارتان کرد بوو کە بەنزینی بۆ؟ بەڵێ پێنجشەمەکەی من پرسیارم کرد ئێوارەی پێنجشەم گوتی ڕۆژی شەممە سەعات شەش دەست بە دابەشکردنی بەنزین دەکەین. شەشی بەیانی؟ شەشی بەیانی. ئەی ئێستا دەڵێ چ خاوەنی بەنزینخانە؟ وەڵا خاوەنی بەنزینخانە ئاگای لێ نیە دەڵێ 25 ملیۆنم خەواندووە بە قسەی خۆی دەڵێ 25 ملیۆن دینارم خەواندووە بۆ وانەکی لە سلێمانی بەشی سوتەمەنیەکان لەویش نەهاتووە بەنزینەکە نەهاتووە. دەستەکانت خۆش بێ بابزانین ئۆتۆمبیلی زۆر لێ لێرە بەڕێزم جارە سەری تەماشاکە تا دەچیەوە کۆمپانیای ئەحمەد خۆشناوی تەماشاک چەند ئۆتۆمبیل دەبێ بە نزیکەی وای نازانم ناتوانم حەدەدەکەی دیاریکەم باشە گەر بەنزین بێ بەشیەوە هەموو خەڵکە دەکا ئەگەر بێ دارە وەڵا بەش دەکا داواکاریتان چیە دەتانێت وڵی داواکاریمانەوێ بەرپرسی دارەکان بێنە سەرخەت بەو خەڵکەی بڵێن کاکە بڕۆنەوە چاوتا بە بەنزینی ناکەویانەوە تە کاکە چاوەرەکەن هەتا دێ لە جمعی وە سارەمان ڕاکوتوس هەم سارەکان سوتان هەم ئەمەش واتا بەنزینی 750 نۆرە نۆرەی نە هەر بەردەوامی و هەیە و وا نەبووە هۆکارێکە نۆرە نەمێنێ هەتا ئەو حکومەتە هەبێ ئەو سەرگرتنە هەر دەمێنی. ئەگەر بۆ بەنزینیش نەبێ بۆ شتی دیکە بەخوای ئیحتیمالی هەیە دروست بێرێ وەڵا. دەستەکانت خۆش بێ. وەتی چواقوڕنەش هەیە وەتی چواقوڕنە هەیە بێ ساحیبە نەوت دێت تا لە پشدەر تەواو نەبێ سەنگە سەر قەڵادزە حاجیاوا سەر و چاوە بەری خدران بەری کۆسرەتوانە ئەوجا چۆڕە نەوتەکە دەدەنێ هەموو نەوتەکەش بێرە داهاتوچۆی دەکا. ئەی لە بەنزینیش هەر وایە؟ ئارێ وەڵای بەنزینیش وایە. دوێنێ لە سەنگەسەری دەراوە لە ڕانیەی دەراوە لە حاجیاوای دەراوە بەس لێرە نهاتووە. ئەو ڕۆژەوە هیچ چاوە لە هەمووی هاتووە.